باپیر کەمەلا سکرتێری پارتیا کارکەر و رنجدرانی کوردستان بخیر هاتی واشنگتن و هەروەها بۆ دەنگی ئەمریکا. ئەز ئەگەر بیرامە بێ بەری دەمەکی ئیساڵ تجارەکەدن هاتوبووی ئەمریکا تو دو سەردانەکە فەرمی دەلوێ دەریی تو دەبێژی چما دەستپێکێدا چما تو وەکو کەس دەی نەوەکو شاندەک ئەگەر هون تێن بە خوێندنج ئالیە وەزارەتە دەرڤەدا یعنی سودیا و هاتنا و وکو کس جوان کنبونی لگل سرکرده این امریکی چیه؟ سر تازور سپاس بو جنابت سپاس بو رادوی دنج امریکا بگو من وکو فرمی لیلان وزارتی خارجی امریکا و وزارتی درو امریکا و بانکش کرم لمنجی سالی او لمنجی سی او سال و هر وحال ایستاش دمیگو بانکش کرم بلام لبرسر قالی بوم نکرا لیستاده هاتم ئێمە کە دێین ڕاستە من وەکو کەسێک دێن بەڵام من سکرتێری پارتی کرێکاران وەزارەتی کوردستان نوێنەراتی توێژێک دەکەین نوێنەراتی لایەنێکی سیاسی دەکەین لە هەمان کاتیشدا کە دێین زیاتر ئێمە وەکو حیزب قسە ناکەین وەکو هەرێمی کوردستان و دۆخی سیاسی و ئابووری و کۆمەڵایەتی هەرێم تاو توێ دەکەین لەگەڵ وڵاتە یەکگرتوەکانی ئەمریکان دیارە ئەوان بە گرنگیانزانی ئێمە بانکێشکەن بۆیە دووجارە و من پێشم وایە داواشیان کردووە بەردەوام کۆبوونەکانمان بەردەوام و سەردانەکانمان بەردەوام تو لەگەل گۆر کۆمبنی تێی بە سەرکردەیین ئەمریکی را لەوێ دەرێت تو پەیوەندی وان چاوا دەبینی لەگەل کوردین ئەم بەحسە هەرێمە کوردستانە عێراقی دەکەن بە تایبەتی دڤێ قۆناغان هاتن بێگومان خۆتان دەزانن مەساڵح تەحکوم دەکا لە چۆریتی پەیوەندی بەڵام من وای دەبینم لە ئێستادا بەرژەوەندەکانی ئەمریکا وا دەخوازێت کە پەیوەندەکانی لەگەڵ هەرێمی کوردستان و لەگەڵ گەلی کوردستان بەهێزتر و بە ئەوە ترکا خۆشن ڕاستە هەوراز و نشێ و یان هەڵکشان و داکشان لە پەیوەندەکانی وڵاتە یەکگرتوەکانی حکوومەتی هەرێمی کوردستان و گەلی کوردستان بووە لە مێژوودا و نزیکتریشیان دوای 16 ئۆکتۆبر خۆتان دەزانن کەلێنێکی گەورە کەوتە نێوانێ پەیوەندەکان بەڵام ئەوەی کە لە 16 ئۆکتۆبری پارساڵ بەڵام ئەوەی کە چاونوقانی ئەمریکان لە گۆڕ ئەو هەم پێشێلکاری لەلایەن حکوومەتی مەرکەزی عێراقەوە کرا بە تایبەتی لە ناوچەکانی دەرەوەی هەرێم ناوچە کورسانەکانی دەرەوەی هەرێم لە دوس خورمات و لە منطقی دبس و لە شنگال و لە منطقەکانی کەرکووک و دەوروبەر و خانەق لە هەموو شوێنەکانی کە کرا پێچەوانی دەستوری هەمیشەی عێراقیش بوو ئەو چاو نوقاندن و چاو پۆشینی ئەمریکا نیگەرانێکی گەورەی لە شەقامی کوردی و لایەن سەرکردایەتی سیاسی کوردەوە دروست بوو بوو بەڵام ئێستاوەی من تێبگەم جارەکەی ترش لێرە هەر باسم کرد کە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا جاری تر چەندین کۆنگرسمان و وەزارەتی دەرەوە و چەندین سەنتەر و لێ تۆژین و ئەو جاریش زنجیرە چالاکیەکدا من بۆم دەرکەوت بە تایبەتی لەگەڵ وەزارەتی دەرەوەدا کە دەیانەوێت ئەو کەلێنە نەککەمکەنەوە ئەو کەلێنە ساڕێژکەن ئەو بکەن نمونەی زیندوش ئەوەیە کە یەکێک لە شتانەی دەر ئەنجامەکەی ئەو بوو نەوتی کەرکووک ڕاگیرە بە هەرێمی کوردستاندا تێپەڕێت ئێستا بە فشاری ئەمریکایە کە نەوتی ڕێککەوتنێک لە نێوانی حکوومەتی عێراقی و حکوومەتی هەرێمی کوردستاندا پێکهاتووە کە نەوتی کەرکووک جارێکی تر بە کوردستاندا تێدەپەڕێت بۆ بەندەری جیهان ئەوەش کاردانەوەیەکی باشی دەبێت لە ڕووی سیاسی و لە ڕووی ئابووریە و هەتا کاریگەریشی دەبێت لە ڕووی کۆمەڵایەتی و تەبای کۆمەڵایەتیدا تێدا بدەبێت کە باری بژێوی ژیانی خەڵک باشتر دەبێت داهاتی هەرێمی کوردستان زیاتر دەبێت بەرەو بوژانەوە دەچێت هەر بە پێی ئەو زانیارەیە کە من پێم گەشتووە لە دوای ئەو بڕیارە ئێستا جم و جۆڵێکی ڕێژەیی بازرگانی لە هەرێمی کوردستاندا بە تایبەتیش لەسەر عقارات و مڵک و ماڵ نرخی کەمێک چۆتە هەر حاڵ بەندۆرەکە ڕاستەڕاست دیکە کێک باپیر ئەم دەزانن کە عێراق بخۆ لەسەر گۆلەکەش ناکۆکییان دژی یانی نە یعنی هەمە هەمە بەتایبەتی دناوێنە هەرێمە کوردستانە عێراقی و حکوومەتە ناوەندیدا گەلێک ناکۆکی هەنە یعنی نە تەنێ لە دۆر کەرکووکێ لەگەل گەلێک مژاری درژی هەنە کە هەرێمە کوردستانە عێراقی و بەغدا ناکۆکن لەسەر تۆ دەبێژی ڕەنگە ئەمریکا و وێ ڕۆڵێ بلیزە کۆ هەمە ئەم بژن جاران بەری ریفرانندۆمی ئەو پەیوەندیان کۆ بکێمانی لەسەر ئاستا ڕگەهاندنێژی گەرم بوون وان پەیوەندیان ڤەگەرینە و ڕەنگە ژوان بەژبەر هین خۆترژی بکە بێگومان ئەگەر گەڕینە و بێمەژوو ئێمە لەگەڵ هەمیشە لەگەڵ حکوومەتی عێراقی یەک لە دوایەکانی عێراقدا ناکۆ بووی ناکۆچەکەمان سەرچاوە لێگرتووە کە دانیان بە مافەکانی گەلی کورددانە هێناوە
حسابیان بوبونی کرد نکده هر چند دل دوای 2003 گران کاری که بود دستوری همیشه عراق دا مافانکانی کرد که خواست و استکانی کرد بشه چند سال بین راون بلام ایمه چشمان لگل حکومت عراقی نیه چشمان لگل اوی که زیبه زینه کدنی ماده دستوری کانه گمان لودانیه که امریکا لرنگ ریش کدنی سیاستی گشتی جیهان دا بطا بتیش که ایستا راستا و خو گرینگی چی زوریه لعراق دا هاتوه لم لبلانی چی چور پردان لگل کوماری اسلامی ایران چر بوتو بطا بتی امریکا لوش موفق نبوله دانانی هر سی سروکاتی که بایا پیوستی با وحی زیاتر پشتیوانی بید لحرم که حرمی چی بهیزی دوی حرمی چی گرتوی دوی اوش د بیت سرکداتی سیاسی کرد در بو کاولان سیاسی کان درک بو کن یک ریزی خوان پارزن بو مافکان گلی کرد زیاتر بدزین بدستین یک ریزی مسوگری زیاتری پشتیوانی امریکا دکات بو حکومت حریمی کوردستان او بو گلی کوردستان ل عراق ده به بی بونی سلماندنی مافکان کرد ل عراق ده بیگومان استقرار نابه و کو لو روجانش ده فرانسیا کانش اولیدوانه انده و نوینری فرانسا لن توی گرتو کان اولی دوانه دا ببی سلمان دنی مافکانی گلی کرد لکردستان عراق اقری لعراق نابه اوه چه کل او کان بلام من پی هر نک او دکات حکومتی ولاته گرتو کانی امریکا زور بجدی تر پیویستی بویا که بیت پیشه پیویستی بویا که بیتوانی توازون راب گره پیویستی بویا بو اوه خواستی خوی و برجواندکانی خوی بپارزید پشتیوانی له حرمی کوردستان کا کواتالی ر د بیت ام وک خلچی سرکداتی سیاسی درک بو کین کیستا یکانجیری یک لنیوانی برژوندکان امریکا او برژوندکان حکومت حرمی کوردستان هيا من پیموانی هر بلین له عراق ده ل روجاوی کوردستان شو ل باکوری کوردستان اجدا ول روشالات کوردستان اجدا د ب او بزانین ک ام بو چند سالی ترش پیوستمن هيا هاورای امریکان بکین بو پاراستنی برژوندکان خومن چکا خوتان دزانن هر چوار دولت داجیرکری کردستانن اگر بونی امریکانه بیت و برژوندکان امریکایان رجعاو بشه و چی گشتینه بیت دیتو مانه لرابر دو چیان بسر ملتی کرتیناو اوی که ایستا دا گزاره من لگل وزارت خارجیش او گفتو گویم کرد لباره روشی سیاسی کردستان بشه و چی گشتی و بطایبتیش که حتی سر باکوری کردستان رجعاو کردستان رای خون پیگوتن که دا بید ایود منفس کنه و درگاب کنه و با کردانی باکور با کردانی روشالات با کردانی رجعاو ایو که درگاه هم بو نکنم ناچارن پال باشوی نگدن با معنوی خوان و با اوی خوان پارزن امنها بحثا بهتر هریما کردستان عراقی بکش بر پرسکری که کردستان به اوای خوی فرح بلکی رنگ بسالهان دریج بکه و او نبی هر حال وقتا گوت امریکا نیاز هیه امریکا آمده هیه لهریمه لی آلین عراقی بخواهم بجن کرد و بغدای یعنی هولیر و بغدای تا کجان آستی آماده نکو براستی وان نکو کیان چاره سر بکن تو دو بجی دام زرندن حکومت نوین هر دو یعن هولیر و بغدای رنگ آلی کار بندوی در باری ده بگو من اگر دبیت حکومت هریمی کردستان دو ارچیل سرشانی یکم حکومتی چی بهیز درست که وکو رابردو که حکومتی چی بن کفراوان بو بداخوا که زیاتر دا بشکدنی و پشکینه بو او سرکوتونه بو خو من دیتمان چی لیکوتوا استاد بیت لوت ازمون ورگن حکومت یچ بهز بیت حکومت یک به بتوانی خواست وستی خلق به انت دی لهمان کاتج دا او حکومت ای دهاتو چاک سازی چی جدی کا بو عدالت کوملاتی بیت دی زیاتر پشتیوانی ولاته گرتوکان امریکا به خو د بینی او یک ریزیج د بیت او یک زیاتر ل بغداد بتوانی مافکان به دز بینین من پما حکومت حریم کوردستان او لانی کوردستانی او آماده باشیان ته ده هی بو گفتگو کن لسن مافکانی گلی کود بتایبتی هیور کدنوی نوچه کانی که گرفتی لس گرفت و چشی ته ده هی و ایستا پارزگاری کرکوک بنمونه وکو سال هفتاکان دستی با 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 عرب کدن کدو دستی با در کدن کدو با دستی با با آوار کدنی کور کدو دستی با دست بسر آگرتنی ملک و مالی خلق کدو او واده کات که او پیمان دلت که پیوستی با اوه که لگل بغداد رکوتنی که بی رکوتنی چی سیاسی با او چاره سری بکره همو لد با ناوی یاساو که کاری سیاسی و آمانزی سیاسی لپشتا او کردوانه انجام دادرین که با دجاعتی بونی کرد و دجاعتی مافکانی گلی کرده و با آینده مترسی چی گوره لسر او ناوچانه دروز دبید بویا ود د بیت حکومت هریمی کوردستان به جدی
بچێت سەر هێڵ و بێت ئەو کێشانە چارەسەرکە. من پێم وایە دەرکەوتنی داعش لەو منتقانەکە ئێستا حکومەتی عێراقی توانای پاراستنی ئەو ناوچانەی نییە ئەوە دەرکەوتنی جارێکی تر پێویستیان بە هێزی پێشمەرگە دەبێت. هەم عێراق پێویستی دەبێت، هەم وڵاتی یەکگرتوەکانی ئەمریکاش پێویستی پێ دەبێت بۆ ئەوە فرسەتێکی باش دەبێت، هەلێکی باش دەبێت کە بۆ کورت مەرجەکانی خۆی هەم سەلمێنێت، هەم مەرجەکانی خۆی پسەپێنێت و هەم خواستەکانی خۆشی بێتە دی و هەم ئۆقرەیش بکەیتەوە ئەو ناوچەیە و جارێکی تر وەکو پێشتری لێبێتەوە. ئەوە بەرەو ئەو ئاقارە نیشە ئاماژەکان بۆ ئەوە دەڕۆن کە جارێکی تر هەرێمی کوردستان پێگەکەی بەهێزتر و کاریگەرتر دەبێت، بەڵام مەرجی ئەوە کە حکوومەت یاریمی کوردستان هەم عدالەتی کۆمەڵایەتی بێنێتی دی و لە هەمان کاتیشدا یەک ریزی بتوانێت بپارێزێت. ڕێکەفتن لەگەل بەغدای گەلە گرنگە و ژ بۆ کوردانجی باشە کومەرجین خۆ بسەپینن لێ ژ بۆ کومەرجین خۆ بسەپینن و ژ بۆ بگەم ڕاستی ڕێکەفتنەکێ دەبێ کورد بخوات بناوەرە خۆ بخۆدا یەک گرتی بن. ئیرۆ هەرێما کوردستانە عێراقی ئالین سیاسی تاکیژان ئاستی هەفگرتینە، یعنی ئەم دەزانن ئەنها گەلک ئەخفتن گوت و بێژ لەسەر دامەزراندنە حکومەتە هەرێما کوردستانە عێراقی دبێ هەنک ئالین سیاسی بەشدار نابن دەبێ حکوومەتێدا. تو دەبێژی چی خۆست گرنگێ کە ئالینە تەف دەبێن و حکوومەتێکی گرتی دامەزرین هەرێما؟ حکوومەت گرنگ نییە چێ بەشدار دەبێت چێ بەشدار نابێت. گرنگ هەیە حکوومەتێکی بەهێز بێت و حکوومەت قانون چەسپێنێت و حکوومەت مافی دەبێ وەختی هەمی عالی بەشدار دەبێت. مەرج نییە خۆ دەکرێت هەموو لە هەموو دنیادا ئەوانەی کە زۆرینە بەشدار دەبن و ئەوانتر دەبن ئۆپسیۆنێکی دەبن ئۆپسیۆن، بەڵام ئۆپسیۆنیش دەبێت بە ئەرکوی نیشتیمانی خۆی هەستێت. ئەوەی کە دەچێتە چوارچێوەی مافەکانی گەلی کورد لە بەغدا و دەچێتە چوارچێوەی دەرەوەی هەرێم، ئۆپسیۆن دەبێت هەوڵی چاکسازی کە ببێتە فشار حکوومەتێکی تەندروست دروست بێ، نەک ئەو حکوومەتی کە هەیە بیرڕوخێنێ. دەبێت حکوومەتەکە بەهێز بکەیت. خۆ ئەگە حکوومەتەکە بەهێز بێ، ئایندە ئۆپسیۆن ئیش بۆ وڵاتە بکە، ئەو حکوومەتە بەهێزە دەکەوێتە دەستیوی، نابێ بەلاوازی بەبێ ئەوەی کە مؤسساتی نەبێت. دەبێت حکوومەتیش بەچی بەهێز دەبێت؟ بە دامەزراوەی کردنی بە مؤسسات دامەزرێت. ئەو بە دامەزراوەی کردنە کە لە کاتێکدا ئۆپسیۆن دێت دەسەڵات بەدەگرێت، نە ئەوەڵی دنیا و نە کۆتایی دنیاە، ئەگە دێت بەدەستەوە گرێت دەبێت حکوومەتێکی بۆ مؤسساتی بەهێزی بێ. بۆ خۆی کار ئاسانیە بۆ ئایندەدا و لایەکیش خزمەتێکی گەورەی نیشتیمانیە. هەندێک شت هەیە من پێما هەموو لایەنە سیاسیەکانی کوردستان دەرک بەوە دەکەن هێڵی سوور نابەزێنن چن لەگەڵ نارەکانی کورد ڕێکەون لەسەر ئەوەی کە خواست و ویستی میلەتی کورد نێتە دی. بە پێچەوانەوە هەمویان پێم وایە کۆک دەبن. نمونەشەوەی لە بەغدا هەموو لەگەڵ ئەوەی کە بیر و بۆچوونی جیاوازشەیە پێکاتەی کوردستانی لە بەغدا تا ئێستا لەسەر بە نمونە بێننەوە لەسەر بودجەی هەرێمی کوردستان. ئەوەی من بزانم هەموو فراکسیۆنەکانی کوردستانی کۆکن لەسەر ئەوەی کە بودجە چی شایستە بە مستحقاتی ئیدارایی بۆ هەرێمی کوردستان بگەڕێتەوە. باشه کک بپیر دما اخفتنا دا گەلک جاران بحثا، یعنی نم جاره کنوی نم جاره تزه نم جاره کفنه بحثا گندری الهریما کورسان دبه و ام دزانن رول حکومت اند د کیم کرن یان بلند کرن اصلا گندری دا گەلک سرکیه تو دبه جی دا مزندن نویا، یعنی حکومت نویا هریما کوردستان رول کی دکاره بلیزه د کیم کرن اصلا گندری در هریما کوردستانی بێگومان خۆتان دەزانن گەندەڵی لە عێراق بە شێوەیەکی گشتی لە هەرێمی کوردستانیش بوونی هەیە و هەموو جونگەکانی گرتۆتەوە. ئەگەر حکوومەتی نوێی هەرێمی کوردستان یان ئەو بڵێن لیستانی کە سەرکەوتوون و دەنگی پێویستیان دەست هێناوە و کە دەست بە چاکسازی نەکەن و بەتایبەتی یاسای چاکسازی پرۆژه یاسای چاکسازی نەخەنە بواری جێبەجێکردن و پەسەندی نەکە ئەو قولەی پەرلەمان، بەرپرسیارەتێکی گەورەی دەکەوێتە سەرشان و گومانم لەوە دانیە لە هەڵبژاردنی داهاتوو گەل سزایان دەدات. بۆ ئەوەی بەر سزای گەل نەکەون دەبێت فریای خۆیان کەون، نەک چاکسازی کەن، نەک هەر ئەوە بکەن، بژێ ئەوی ژیانی خەڵک باش کەن. دەبێت جارێکی تر وابکەن یاسا سەرور بێ و لە هەمان کاتیشدا بتوانن هەرێمی کوردستان دام و دەزگاکانی هەرێمی کوردستان بە دامەزراوی کەن. من ئەوەی دەڵم ناکرێ بڵێن لە سەدا ئەو شتەوە دەکرێت. خۆی هەموو ڕێژەییە، بەڵام بە ڕێژەیەکی باش لەو چاوەڕە دەکرێت ئەو حکوومەتە کە ئەوە بکە کە ئەوە نەکە ئەوە کارێکی خۆکوجی دەکات. کاک بەپیر ئەم دەزانن دەما ڕێفراندۆم ساڵە بوریدا لە هەرێمە کوردستانی مەترسی هەبوو لەسەر نە لەسەر ئالیین سیاسی، نە لەسەر گەندەلیە، نە لەسەر ئەف مژارین جهێ ناکۆکیە، لەسەر هەبوونە هەرێمە کوردستانی، یعنی
ایدی گیشتی بو آسته که که مترسی جه هاویرداری که حریم کردستان ده بو چه جه علیه ترکی ده بو چه جه علیه ایران ده بو جه علیه حکومت آنواندی ده بو یعنی مترسی گلک مزن ها بو تو دو بجی او قناق در باس بو یعنی حال حریم کردستان ایدی حریم کردستان دی کاره وک جاران و رنگ بهستر وگره روژه بی؟ من لا پیش چی گفتگو کمان ده اماجم پیکت بونی امریکا زور گرنجی هی لو ناو چه بیگو من همیشه مترسی ترکیه و مترسی سوریه و مترسی سوریه اگه استا لجان الله دا و لو پری خرابی دا استا مترسی لسر کردستان هی همویان کوک بون دجاکانی کرد لسر یک لو پری ناکوچی دا بون بلام که ریفراندوم کرا لسر اوی که هرمی کردستان وکو هرم بونی نمینی کوک بون هم ترکیه هم ایران هم عراق پروژه ها بشن همو ولی سنورکانیان بطیبتی زوربه سنورکانیان داخست و فروکا خانه هان داخست گماروی چی عبوری توندیان خسته هر سر هرمی کردستان حشد شعبی لسنورکانی ایران و هات جیش عراقی لسنوری ابراهیم خلیل و داخل کرا او هموی بلا پیلانگیر چی گوره هبو بلام او پلانجیریا با او با خواستی با اراده هیزی پیشمرگه کردستان که براستی برگریه چی بیوینه انکت تصور ندکره که هم امریکان تصوریان ندکت هم ولاتکانی ترش تصوریان ندکت مترسی چی جدی هبو بلا او برگریه بیوینه هیزی پیشمرگه و خلچ کردستانش با شوی چی گشتی خوراگری چی زوریان کد برانبر او همون حامت یعنی بسرگلی کردستان دهات او هم برسی کدنو قر کدنی که برانبر خلچ کردستان کرا بجیوی جیانی خلق لده چکش دهاندانی خلق لده جی ده صلاتی خوزی او انا همو پیلان بون بلام لگل اوش ده لگل اوش ده که گلی کردستان در باز بوله و قناغا اما د به چاوره کین ک بو او ایش کین ک دوباره نه بیتو بلان ببونی بر ژوندکان امریکا او آلو گور له هاو چه شی سیاسی نیو دولتی دا من په مواجهر چی تر او مترسکان نک بلې هر نامې نی مترسی نامې هتا کو اولاتان من مترسی د مینیت یګ ریزی او مترسیان کم د کاتو وبونی بر ژوندین نیو دولت کانش او مترسی نک او بو برو نمانی بردو استا به پیچوانه او هم کوماری اسلامی ایران دید هم حکومتی ناوندی عراق هم ترکیه با برجواندی خواهند دین پیشوازی لوفدی حریمی کردستان دکن دانو سندیان لگل دکن درگاه بازرگانیان کدوتو درگاه کانیان کدوتو ایستا لهمو ولاتی چی وکو ایران که ایستا گماروی دکوی تا سر چاوی لویه که حریمی کردستان هاوکاری بید نک دجی بید باشه که اک با پیر امتزان ما دست پی که ده ما گود جیه گلک ناکوکی هنه و گلک مجار هنه که دوی مرو بحث بکی لی یک جوان ناکوکیان که براستی رنگ لحریم گشتی جی نتنه لحریم کردستان اینه که مترسی به اوا هبونا هیز حشد شعبی که هون و که حریم کردستان عراق هون با پرسگریک لگلوی هنه و کشل گلوان هنه لحكومه نافنديه بغداد بجوان قد مشكله الجمع حشد شعبي نين لترسي ويجي او بشجيريا واندكنا وناد بين وكو هيزا كيجبو عراق شردك افيك رنگ دمن بيشتا بيجا كودري يعني رنگ بيجي هنا كوكين كورتر لرنگ هون بيجن داويه ببينن كو هيزا حشد شعبي هيجك يعني وكو عراقي ببينن هيزي حشد شعبي كباز دكين بيجومان ميليشيا تایبتا با تایفه چی دیاری کراو که تایفه شیعه او کردوانی که رابردور حجد شعبی کدوی تی لبغدا و لناو بغدا و دو دیموگرافی گوری و جوریگ لزینو سایدی کدوی لروجعوی دیالا دوی لدوس خورماتو لدوی 16 اکتوبر اوی که حجد شعبی کدوی تی هیچ هیزه چی او لموصل لدوی گرتنوی موصل ببیانوی داعش قتل عامی چی گشتی سنه کانیان کد هزي حشد شعبي هزي كي نظامي نيه هزي كا ولا لا ان همان كاتيج دا لچند گروپ يك بيكاتوا زور بي گروپ كانش خوتان دزانن لولاتاني هريمي و بتايبتي كوماري اسلامي ايراني و پشجيري لحشد شعبي دا كن اگر لبيرد بي مهندس بو خوي مهدي مهندس كتي من افتخار دا كن با ويكا من سربازي قاسم سليماني بم او خوی لخوی دا معنی دلال ده او فر یه چکل فرمندکانی حشدی شعبی
و اوانا ريك نخراون وميد دكم كا ريك بخرين و كونا تشوارتشي وي هزي نظامي عراق و لجر كيفي منظومة دفاع عراقي دابن بلام تا استاو هزا لجر ركيفي منظومة دفاع عراقي دانيا لجر ركيفي وزارة برقري عراقي دانيا بويا هميشه او هزا ما ترسي دارا بوسر بيكاتا كاني تر بوسر بيكاتي يزيدي بوسر بيكاتي سنة بوسر بيكاتي كرد ممكنه كردستان توزيك دور تر بي لوانا بلام ما ترسي چي زوري هي لسر غوريني ديموغرافيا لسر غوريني آين و آين زاكان ما ترسي زور غوري هي او كردواني حجد الشعبي كدويتي چيوا لمسل كدويتي چيوا كم ترنبول ويداعش بله سکرتیر پارتیا کارکر و رژبر کردستان مامسته با پیر کاملا گلک سپاس سپاس با ایوش سلاو با بسرانی باشد.